قەسیدە شیعری ژن ژیانە. ئەی ژن، ئەی ژن تۆ شاجوانی فریشتەکانی یەزدانی، خۆر و مانگ و ئەستێرە و هەسارەکانی وەستابوون لە چاوەڕوانی بوونی تۆ تا پەروەردگار تۆی بۆ گەردوون هانی، تا پەروەردگار تۆی بۆ گەردوون هانی. ئەی پیاو. ئەی پیاو ژن ئاوە بۆ هەتوانی گیان و جەستە سحری جوانیە و بەرامەی هەستە لای ئاقڵمەند جێی بایەخ و مەبەستە وەک هەر بەنیادەمێ بە چاو گوێ و دەستە وەک هەر بەنیادەمێ بە چاو گوێ و دەستە. ئەی پیاو ئەی پیاو ژن ئاوە بۆ هەتوانی گیان و جەستە نەک ئەو ئاوەی دەستی ئەو مەیخۆرەی ئاوێزانی عەرەقە و ساتێکی کەم پێی مەستە. ئەی پیاو ژن ئاوە بۆ هەتوانی گیان و جەستە. نەک ئەو ئاوەی دەستی ئەو مەیخۆرەی ئاوێزانی عەرەقە و ساتێکی کەم پێی مەستە. جوانی گەردوون بێ ژن بەتاڵە، نیشتیمانی بێ ژن مەحاڵە. سەراسیمای گوڵی باخان نابم، دوای چەند ڕۆژێ سیسە و هەڵدەوەرێ. سەراسیمای گوڵی باخان نابم، دوای چەند ڕۆژێ سیسە و هەڵدەوەرێ. شەیدای ژنم ڕۆژ لە ڕۆژ زیاتر، میهرەبانی و هەناسەی گەرمی عەتر نما دەکا و بە باڵامدا هەڵدەگەڕێ، نما دەکا و بە باڵامدا هەڵدەگەڕێ. وەک چۆن ژیان بێ نان و ژان نابێ، وەک چۆن نیشتیمان بێ خاک نابێ، وەک چۆن شاعیر بێ خەم نابێ، خۆشەویستیش بێ ژن نابێ، خۆشەویستیش بێ ژن نابێ. ئەی پەیڕەوانی نەریت و دابی چەوت. بەهۆی ئێوە مرۆڤایەتی لە کار کەوت. ئەی پەیڕەوانی نەریت و دابی چەوت. بەهۆی ئێوە مرۆڤایەتی لە کار کەوت. دوای چارەی دەردی دەروونتان کەون، چیدی مەژاکێنن جوانی کەون. سپی نابنەوە ئەو دەستە ڕەشانەی سوور کراون بەو ڕۆحە سپیانەی لە جەستەی ژندا شەقار کراون لە جەستەی ژندا شەقار کراون. نەک هەر ڕۆژێ گشت ڕۆژانی ساڵ. بۆ ژن پارێزەری ماف و گیان بین لە جیهاندا و لە هەڵمەتی ماڵ بە ماڵ سازش نەکەین بۆ ستەم پاڵەوان بین سازش نەکەین بۆ ستەم پاڵەوان بین. گەر بڵێن شیعرەکەت هێمای موونەرمییە. من دەڵێم ڕستەکەت هێمای بێ شەرمییە، نقومیت لەم گێژاوەی نەزانی و نەفامییە، نقومیت لەم گێژاوەی نەزانی و نەفامییە. باش بزانە ئەی نێرینە، ئەوە ژنە بۆ ژیان هەوێنە. مرۆڤایەتی مەدۆڕێنە، لە دڵ دەرکە ڕک و کینە. لە دڵ دەرکا ڕک و کینە. مەبە داردەستی کۆنەپەرستی بۆ دواکەوتووی و ڕەگەزپەرستی. ئەوە ژنە لە ژینتا با هاوبەش بێ. ئەوە ژنە لە ژینتا با هاوبەش بێ. نەک کۆیلە بێ و چەوساوەی بێ بەش بێ. نەک کۆیلە بێ و چەوساوەی بێ بەش بێ لەبری کامەرانی زوخاو چێژ بێ. وەرە با جوانی خوڵقاو لە خانمان بچێنین و بکەینە باخێ بۆ ناخمان. هەر جوانی بەرجەستە بکەین لە ژیانمان. هەر جوانی بەرجەستە بکەین لە ژیانمان. ئەی ئەو نێرانەی کەللەی سەرتان پڕە لە نەریت و هەڵەی کەلتورتان. ئەی ئەو نێرانەی کەللەی سەرتان پڕە لە نەریت و هەڵەی کەلتورتان. گیانی ژن و خۆتان بکەنە تانە و پۆتان منەتباری ناوێ ئەرکە لەسەرتان منەتباری ناوێ ئەرکە لەسەرتان. مەکوژن پەپوولەی گوڵی باخی ژیان مەکوژن پەپوولەی گوڵی باخی ژیان بە ناوی نامووس و شەرەفەوە چیدی مەسووتێنن جەرگی دایکان بە ئاه و ناڵەی پڕ ئەسەفەوە بە ئاه و ناڵەی پڕ ئەسەفەوە. ئەو نێرەی ئاوا لار و لەوێرە بۆ ژنکوژی مانشێتە و سەردێڕە، شکستخواردوو ژینی بەرەو هەڵدێرە، ناڵێم پیاوە دەڵێم ئەو نێرە بێ خێرە، ناڵێم پیاوە دەڵێم ئەو نێرە بێ خێرە. ئەو نێرانەی ئاوا لار و لەوێرن. ئەو نێرانەی ئاوا لار و لەوێرن بەسە چیدی ژیانی خۆتان و گیانی ژن و دڵی منیش بە کوشتن و بە سوتانی بەرۆک گرتن و لێدانی بە جەور و چەوتی بێ ویژدانی چرای ڕۆشنایی ژیان ڕەش مەکەن و مەدەن بە زایا. چرای ڕۆشنایی ژیان ڕەش مەکەن و مەدەن بە زایا. جگە لە ژن کەسێ نییە پەری و حۆری ئەم دنیایە. جگە لە ژن کەسێ نییە پەری و حۆری ئەم دنیایە. زەردەپەڕی خۆری هیوایە زەردەپەڕی خۆری هیوایە ژنیش وەک خاک خاوەن ئاڵایە ژنیش وەک خاک خاوەن ئاڵایە.